فلاشات أعطي مثل وفي مثل نبني قناعات. أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات. مرة غني، مرة فقير، مرة صبي، مرة مدير، مرة غني، مرة فقير، مرة صبي. أنا المدير. أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات. أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات. مرة غني، مرة فقير، مرة صبي، مرة مدير، مرة غني، very poor. مرة صبي، مدير يا سعد. أنا وسعد على الوعد في فلاشات. أيوة بكرة الوعد وبعده بعد وأحلى مطبات. وإحنا بعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل مع التحيات. مدام كورونا كام. سەعد بەڵێ براکەم. خوا سەلامەتت بکات 200 ڕیالم لێت دەوێ تاوەکو بەنزینی تێ بکەم. جا بۆچی 200 ڕیاڵت بدەمێ تۆ پەنجای تێ بکە. کورە سەعد ئەوە تۆ بەڕاستە ئەوەی تۆ باسی دەکەی سەیارەیەکی ڕاقیە کورە بانت هێنمە خوارەوە چۆن با 500 ڕیالی تێ بکەم. ئێ براکەم هیلال تۆ مادام پارە لەبەردەست نییە بۆچی ئۆتۆمبیلێکی کەشخە دەکڕی؟ ئێ خۆ ئۆتۆمبیلە کۆنەکەت بە 70 ڕیال فول دەبوو. سەعد باسی ئەوە مەکە کاتی ئەوە نییە ئێستا بەس پێم بڵێ تۆ تاکەی پارە کۆ دەکەیتەوە ها براکەم سەیری دونیا بکە بزانە ئەو خەڵکە چۆن دەژی سەعد سەیرکە. چاوەکەم برای ئازیزم من نامەوێ پۆز لەسەر کەس لێ بدەم. قوربانت بم سەلامەت بی 200 ڕیالم بدەرێ دەی سەعد دەی. بەخوا بە بەلاش دەڕوات لا حول ولا قوة الا بالله. ئا بیگرە دەی بیگرە دەستت بیگرە دەی. خۆش ڕەبی خوا بتپارێزێ و تەمەن درێژ بی بۆمان سەعد گیان. هیلال بەڵێ. تۆ چۆن دەڵێی 200 ڕیالم بدەیە تا بەنزینی تێ بکەم ئۆتۆمبیلەکەشت بە شەحنە؟ چۆن شتی وا دەبێ ها؟ ئێ ئەرەوە چیتە؟ ئاخر ئەم هەموو زیادە ڕۆیە بۆچی لە پێناو چی براکەم؟ ئێ باشە پارە سەرف دەکەی بە ئۆتۆمبیل بە گەشت هێشتا جۆرەها خواردنی ڕێستۆرانتە بەناوبانگەکانیش لەولا بوەستێت و لەولاتری ژنەکەت دەچێ هەموو ڕۆژێ شتی ڕاقی دەکرێ ئاخر بۆچی بۆچی وا دەکەی و دەشڵێ من هیچم نییە خواردنیشم نییە لە ماڵ ئێ براکەم شێتم مەکە ئێ ئەوەندەش بە من مەڵێ پارەم نییە پارەم نییە تۆ دەبێ بەقەد بەڕی خۆت پێت ڕابکێشیت. ئێ ئەو پۆرسەی کە لەسەر شەحنە بۆ ئەوەیە کە بارزگاری لە ژینگە بکەم و ئەگەر مووچەکەشی بڵێم پێویستم نییە ماوەیەکە و بەشم دەکا گیانەکەم هه بەڵام برام خەتاکە لە منە ئەگەر من شیری دایکی خۆم بخواردایە نە تۆ بتخواردایە ئێستا من ئاوام بەسەر نەدەهات بەڵام هەموو خەتای منە بەخوا من گەمژەم دەبوایە پێش تۆ شیرەکەم بخواردایە ئەها سەیر بکە من چەند لاوازم تۆش چەند قەڵەوی. براکەم ئەوەندە شیری دایکت بە چاوی مندا مەدەوە تەنها دوو جار لە شیری دایکتم خواردووە و تەواو بەڵام تۆ شەش ساڵ لە کۆشی دایکی مندا بوویت. ئەوە بە چاویشم دادەدەیەوە بەڵام کێشە نییە تۆ برای شیری منی دای بڕۆ بەژنتم نیشان بدە بڕۆ 10,000 بدە وەرەوە. چی؟ کەس وتویەتی من بانکم؟ تۆ لەبڕی ئەوەی پارە سەرف بکەی بیخەرە سەر خۆت چاوەکەم. بەڵام هیلال باوەڕ دەکەی من وا هەست دەکەم کە کار دەکەم و دەرخواردی تۆی دەدەم. ڕێگە نادەم. خوا سەلامەتت بکات دایکە. خۆزگە شیری بە بێل گەیتس بدابایە ئێستا کۆمپیوتەر و مۆبایل و ئایفۆنمان هەبوو. ئەوە چییە ئێستا؟ دەی باشە با ئەو بیل گەیتسە تەنها سوودی هەبێ بۆ تۆی گەمژە. ئای دایکە ئەگەر دەزانی شیرەکەت بەرهەمی نەبوو. ئێ دە تەواو کاکە تەواو. ئەی خوا لێت خۆش بێ دایکە گیان. ئاوت پێم دابایە باشتر دەبوو بەخوا باشتر دەبوو. خوا ئەو بارودۆخە ئەوە چییە؟ ئەو شیرە بەڕاستی کێشەیە هەر دەڵێ پارە و پارە بێنە بەردەوام داوای پارە دەکات ئەگەر بانکیش بم ئیفلاس دێنم لە کوێ بۆ بێنم؟ ئەو خواردنانەی کە ماوە بۆ بی بپێچەوە بەسەر چاو. تێگەیشتی وە دواتریش بیدە دەست حاجی ورچە. ئا حاجی ورچە. هەی گیان وەرە لەسەر ئاو ئاگر بووم بۆت. ئا بیگرە ئەوەش پارەکانتە. گیانەکەم. جارێکی تر داوا نەکەی ها. دەستت گوێت خۆش. لێیە یان نا؟ تەواو سوپاس بە زیادەوە خوا ڕووت سپی بکا. گیان گیان سەلام علیکم. هەلە عەلەیکوم سەلام دانیشە فەرموو. ئای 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 بەخێر بێن ئەڵێم ئەوە چی ڕێکەوتێکە؟ ئەوە یەکەم جارە تۆ لێرە ببینم هەموو ڕۆژێکیش لە ڕێستۆرانتم یەکەم جارە ئەو بینم. وەک دەزانی ئەو چێشتخانەی لە ئاستی من نییە من کەسێکی ڕاقی و پرۆفیشناڵم بەڵام لەگەڵ ئەوانەی لای ئێوە کار دەکەم وتم با ئەمڕۆ لێرە بیانبینم تاوەکو پارەی بۆ ڕاکێشم چونکە ئەوە سەدەقەیەکە هەر ئاوا دەیکەم بۆ ئەوەی خوا خێرێکم بۆ بنووسێ. ها بگرە ئەو دە هەزارە. ها؟ مەڵێ ها من نامەوێ کەس سوپاسم بکا ئەگەر نزا دەکەی بە دڵ نزام بۆ بکە دەڵێم شیری دایکم لەبیر نەکەی ها. ئێ بەستەزمانە باری دارایی باش نیە وتم با کەمێک یارمەتی بدەم. من تۆ باش ئەناسم ئێوە بە خێزان هەروان بە بەخشندەیی و دەستڕۆییتان ناسراون یانی ناسراون بە خێرەکانتان خوای گەورە بەردەوامتان هەر بکا. بمێنی بۆمان براکەم خوای فەرەج. گەورە بتپارێزێ. ئێ فەرموو. سڵاو بەڕێز فەرەج باشی سپاس کاکە ئەوە خواردنەکانە بۆ بەڕێز ورچ. چی کێ ورچە کێ ورچە کورە کاکە تۆ وتت کێ ورچە؟ ئەو پیاوەتی ئەو پیاوەتی. کورە تۆ بۆ سەربڕین باشیت من ورچم؟ سەعد گیان مەبەستم ئەوە نەبوو سەعد دەی دەی تۆ بڕۆ تۆ بڕۆ دەی تۆش بڕۆ با سەرت نەبڕێ دەی لاچۆ دەی بڕۆ خێرا. تۆ نا تۆ دوایی تۆ دوایی حسابت لەگەڵ دەکەم باشە حسابت لای منە باشە پێویست ناکا ئەوەتا حسابم هێناوە فەرموو فەرموو حسابەکەم بەرە حسابت هێناوە ئا بەڵێ بەڵێ ئێ دە بیدە دەی بەڕێز هیلال بیدە پارەکەی بدە. ئێ فەرموو کاک هیلال حساب چی بوو ئێ پارە پارە بێنە بێنە پارە پارەی خواردنەکە سەعد پارەت نییە بیدەی. تەواو برا گیان تەواو برا گیان وازی لێ بێنە حسابەکە لەسەر منە. نا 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 براکەم فەرەز دەیدا کارتەکە. کارتی چی؟ چۆن کارتی چی؟ دیارە تۆ زایمەرت هەیە بیرت چوو کە تۆزێک پێش ئێستا کارتەکەم پێت دا بۆی پارە ڕاکێشی بۆ مناڵەکانت؟ ها؟ گوێ بگرە و قسە مەکە کارتەکەم پێ بدە لەبەردەم خەڵک شەرمەزارم مەکە. ها بیگرە. بمدەرێ فەرموو. پین کۆد. چی؟ ژمارەی کارتەکە. ئەها ژمارەکەی دەوێ. چییە ژیانەکەم کارتی تۆی ئەو نازانی پاسوۆردەکەی چییە ئەی تۆ نەدوت کارتەکەتت پێ بدەمەوە کە گوایا من پارەم ڕاکێشاوە. سەعد تۆ بەخەبەری یان نا؟ من بیرم نییە حساباتم هەمووی لە بانکە زۆرن کارتەکانم دەی ژمارەکەی پێ بدە و با بڕوا. پێنج پێنج چوار پێنج. فایڤ فایڤ فۆر فایڤ. پێنج پێنج چوار پێنج. ئێ تەواوە کاکە رەوم لێدا. ئەوە بە ئینگلیزیە فایڤ فایڤ فۆر فایڤ بڕوا دەکەی ژمارەکە ئاسانە نازانم چۆن لەبیرم کرد. فەرموو. تۆ بە من دەڵێی ورچ دەڵێی ورچ کوڕە من ئەمڕۆ سەرت دەپەڕێنم سەرت دەپەڕێنم. سەعد تکایە ئارام بۆ ئەگەر لە شۆستەکە بدەم ڕووداوێک دەقەومێ من وتم ئەو کابرایە گورج و گۆڵە چی بکەم ئەو بە ورچ تێگەیشت وای زانی تۆ ورچی سەعد براکەم تکایە ئارام بە ئارام بە تکا دەکەم وەستە دادەبەزم قسەی زیاتر نەکەی ها باشە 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 سەرم تەقی لە دەستت باشە تەواو باشە خوا تووشی چی بووم بۆچی دەڕۆی بۆ وازم لێ خاکی بێنە. خوا دە هەزارەکە بەڵێ دە هەزارەکە بیگرە ها ئەوەش دە هەزارەکە بڵام گوێ بگرە لەمڕۆ بەدواوە نامناسی وە ژمارەکەشم دەسڕێوە و تەواو. نا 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 داواکاریە گیانەکەم ئەوە بۆ هاوسەرەکە بیدە بەمەوە داواکاریە. بۆچی ئەی هی ورچ نییە؟ کێ وتویەتی؟ ئەرێ تۆش گاڵتەت لەگەڵ ناکرێ ورچە گیان دڵەکەم دڵەکەت پاک بکەرەوە ئێمە برای شیری یەکترینە بەقوربان. تۆ هێشتا باسی شیرم بۆ دەکەیت؟ ئێ کوڕە دە بڕۆ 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 با نەتکوژم بڕۆ بڕۆ دای لاچۆ لەبەر چاوم. ها خوات لەگەڵ گیانەکەم ورچە. ماڵم کاول بوو کارتەکەم ڕۆیی. خواردنەکە زۆر خۆشە. ئەگەر ئەوەت نەهێنایەتەوە نەدەهاتیتەوە ماڵەوە مانگێکە مانگێکە ماڵەکە هیچی تێدا نییە. برسێتی نەما نەدا گیان مادام من هەم گیانەکەم دەی ئەوانە بخۆی دەریایە بزانە ئەو ماسیە چۆن کراوەتەوە لە من درێژترە تۆ ماسی و من دەریا نا ئەوەندەش نا سەیری کە مژدانم بەرێ گەیشت. تۆ ئەمانەت لە کوێ بوو؟ چۆن لە کوێم بوو؟ تۆ خۆت دەزانی ئەگەر بمرم کەس نییە جگە لە سەعد قسەم لەگەڵ بکا. ئەو برایە شیریەم دەڵێم تۆ سەیری شیری دایکم بکە چەند پرۆفیشناڵە. ئەوە کێیە تەلەفۆنت بۆ دەکا؟ ها؟ کەسی تر هەیە بێگومان هەر سەعدە. ئێ بۆچی هەڵی ناگریت؟ ئەو پیاوە کەمتەرخەم نیە لەگەڵت. چی؟ کورە با بڕوا دەزانی زمانی زۆر درێژ بووە دەزانی چی داوا کردم وتی جارێکی تر نەتبینم ژمارەکەم بسڕەوە با بڕوا. باشە وەڵامی بدەوە بزانە چی دەڵێ. چی دەوێ؟ کارتەکە. کارتەکە؟ کارتی چی؟ کارتی بانک. کارتی بانک؟ بێدەنگ بە. کێشەیە کێشەیە مەریەم گیان کێشەیە ئەوە ژمارەی نهێنی کارتەکە دەزانێت. چی؟ جا چۆن زانی؟ کێ پێی وت؟ من خەمەکە منم منم کە پێمدا من پێمدا. باشە چۆن پاسۆردەکەی پێدەی؟ چۆن پێڵێی ئەی فیل بەس لە لوتێکت کەمە؟ پاسۆردی چۆن پێڵێی؟ ئەڵێی مێشکت لەسەرت نییە ها؟ ناوە بەتاڵە کای تێدایە؟ دەی زوو هەڵسە هەڵسە هەر ئێستا ڕاستەوخۆ پەیوەندی بە بانکەوە بکە بڵێ بزرم کردووە با بیوەستێنن. ئەرێ وە تۆ چیتە؟ من چی دەڵێم تۆ چی دەڵێیت؟ ئەمە کاری سیستەمە یەک ڕۆژی دەوێت تاوەکو دەیگەڕێنەوە چۆن شتی وا یەک ڕۆژ زاڵم یەک ڕۆژ نەدا نەدا یەک ڕۆژ زۆرە بۆ ئەو نیو کاتژمێر هەمووی سەرفەکە وە دوای ئەوە چیمان لێ دێ بۆ لای مانگاکان دای بڕە دە بڕۆ هەڵسە کوڕە هەڵسە شتێک بکە بەخت ڕەش. دە تخوا خوا بتپارێزێ خۆم خەمم ئەوەندە کەم نییە تۆشی بێتە سەر دە بەسە. گوێم لێ بگرە لەبری ئەوەی دانیشتی بگری هەڵسە هەڵسە بجولێ بڕۆ بۆ لای ماڵیان ئەمەوێ خێمەیەک لەوێ هەڵبدەی ناگەڕێیتەوە تەنها ئەوە نەبێ کە تۆ کارتەکەت لابێ دواتر وەرە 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 بەڵێ گیانەکەم. ئەو کارتە چەندی تێدایە؟ کراوەیە. کراوەیە؟ خوا مێشکت بکاتەوە بڵێ ئامین. ئەی تکایە ژمارەکە. پێنج پێنج چوار پێنج. خوا ڕەحم بکا خەریکی شت کڕینە. نەدا چی دەڵێی بۆ ئەمە جوانە؟ زۆر سپاس گیانەکەم خوا لە تۆ بێبەشم نەکا. تۆ فەرمان دەکەی من چەند نەدام هەیە دواتر ئەگەر شتێ دەتەوێ ئەمر بکە ئێرە هەموو لە خزمەتتدایە ئێرە خێر و بێری لێیە. نا نا گیانەکەم ئەوەندە بەسە زێڕ بە 80 هەزارە بەڵام ها بەیانی دەبێ کاتژمێرێک بێنی لەبەر من کە تەنها 30 هەزار بێ. بەیانی چی؟ مەحاڵە تۆ دەبێ کارەکانت ئەمڕۆ تەواو بکەی بۆی هەیە سەعد کارتەکە ڕابگرێ ئەمڕۆ دەزانم کە هاوڕێمە و چی دەکا ئەوە. پاسۆردەکەی چەندە؟ پێنج پێنج چوار پێنج. چی؟ 80 هەزار! بەسیکە بەسیکە کوڕە بۆ خاتری خوا بەسیکە هیلال دڵت ڕاکێشام ئێدە بەسام هەموو شت کڕینە. سڵاو. سڵاو بەخێر بێی. بە یارمەتیت. فەرموو. گرانترین و باشترین و مارکەترین سەعاتی پیاوان و ئافرەتانم دەوێت لە دوکانەکەتان. بەسەرچاو. محەمەد. جوانە. ئەمە کاتژمێری ئافرەتانە نیوەی بە ئەڵماسە وە لە هەمووی گرانترە وە دڵنیام بە دڵی خاتوون دەبێ زۆر ڕاقیە. خانمەکەم حەزی لە ئەڵماسە. وە ئەمەشیان سویسرە و لە بەرگی تیمساح دروست کراوە. ئۆی حەزم لە تیمساحە تەواو دەیانبەم. بەڵام بەڕێزم تۆ ناتەوێ سەرەتا نرخەکەی بزانی؟ ئەو پرسیارە چیە خۆ من لە گیرفانی خۆم نایدەم خێر هەیە؟ باشە بە کاش دەیدەی یان بە کارت؟ بێگومان کارت. ببورە براکەم سەعد ئەوە کۆتا ڕاکێشانم بوو. فەرموو. باشە پاسۆردەکەی چەندە؟ پێنج پێنج چوار پێنج. ئەک خوا سەرکەوتوت نەکات هیلال باشە ئەمە ڕێک یەکلایی کەرەوە بوو تەواو. وەرە بزانم وەرە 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 بەخێر بێی گیانەکەم بەخێر وەرە بێی بزانم برای وەرە. شیریم ئەی گیانەکەم ئەو پەیوەندیت پێوە دەکەم بۆ وەڵام نادەیتەوە عەیبە کوڕە عەیبە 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 بەخوا بەخوا سەرت دەبڕم عەیبە ها دەزانی کارتەکەتم لەبیر کرد قوربانت بم وەرە دەچینە ژوورەوە فەرموو کارتەکە لەبیر کرد ئەی ئەو پارەیە ڕۆی ها پارە خەرج دەکەی ها پارەی من خەرج دەکەی خەرجی دەکەی ها پارە سەرف کرد ئەوەش بەس داشی عەیبە کرد. ها؟ بەس بێدەنگ بە پارە چی ئەو چۆن شتی وا دەکەی یەخولەک یەخولەک ڕاوەستە دەوەرە بەیەکەوە دەچینە ژوورەوە قاوەیەک دەخۆینەوە کێشەکانمان سەرت چارەسەر دەبڕم و دەکەین. خەڵکیش لە کێشەکانت ڕزگار دەکەم هەی بەس وێرە بەس عەیبە بەس مۆ چیت کڕیوە لاچۆ لەبەر چاو لاچۆ دای لاچۆ لاچۆ بە پارەی من شت دەکڕێت عەیبە تکایە تکایە دڵەکەم ئەی قاوە ناخۆی؟ هاوڕێیان ئەوە چیتانە؟ چی بووە؟ هەمووتان ڕووتان وەرگێڕاوە بابەتەکە چییە؟ قسە بکەن دە پێم بڵێن. من پیاوێکم پارەی خۆم دەوێت هەر جارێ دەمهێنی تەنها ئەو چا و قاوەیەم دەدەیتێ ئەی لە چا و قاوەکەت. ئاه کورە ڕێزی خۆت بگرە ئێوە بیرتان چوو چا و قاوەی ماڵی منتان خواردوە؟ نمەکی منتان کردووە لە ماڵەکەم ڕێزم گرتن و ئەرکی خۆتان بکەن و دواتر شتێک ناڵێم پارەی ئێوە نییە و نەشم خواردووە براکەم. نامانەوێ هیچ بخۆی و هیچیش بڵێی تێگەیشتی؟ براکەم پارەکەمان بۆ بگەڕێنەوە ئێمە هەموومان کارمان هەیە بەڵام پارەکەمان پێویستە. گوێ بگرە هیلال من لێرە ناڕۆم تاوەکو هەموو پارەکەم وەرنەگرمەوە. نوقتە لەسەر نوقتە یەک ریالیش کەم نەبێ. گیانەکەم لە کۆتاییدا کەی پارەکەمان بۆ دەگەڕێنیتەوە؟ بەڵام هیلال تکایە شتێکت پێ دەڵێم ئەوەندە مەمانهێنە بۆ ئێرە دواتریش پارەمان نەدەیتێ. بەداخەوە براکانم یانی چیە؟ پێتان وایە من قۆڵ بڕم؟ دواتر ئەوە چیە هەمووتان یەکتان گرتووە لە دژی من ها؟ ڕووشتان وەرگێڕاوە گوێ بگرە هێی لەمڕۆ بەدواوە واتان لێ دەکەم پەشیمان ببنەوە لە هەموو ئەوانەی کە بەرامبەر منتان کرد بەداخەوە بۆ ئەو دەم و چاوانەتان ئێستا دەتاندەمەوە دەی ئەمر کەن ئێستا پێم بڵێن جەنابت چەندت دەوێت تۆ؟ 30 هەزار. چەند لە گیرفانت هەیە ئێستا؟ 5000م پێیە. ئێ باشە پێمی بدە. بۆچی؟ تۆ ناتەوێت پارەکەت وەرگری؟ ئێ دەی بهێنە و با پێتی بدەمەوە ئێستا دڵتان خۆش دەکەم. بێنە. ئەی چیە سەیری یەکتری دەکەن دای دای هەمووتان ئەوەی لە دەستانە و لە گیرفانتانە بهێننە دەرەوە پێمی بدەن من نامەوێ حەرام بخۆم براکەم دای دای بەم دەرێ بەم دەرێ تۆش بێنە پارەکەت دێتەوە تۆ چەندت دەوێ پێم بڵێ 30 هەزار. ئەها بیگرە دواتر ئەوی ترت دەدەمێ. جوانە. ئەی جەنابت چەندت دەوێ؟ 50 هەزار. ئەوە 3000 47ت دەمێنێ جوانە بیبینن ئەتوو چەندت دەوێ؟ من 15 هەزارم ها لاتە. بیگرە ئەوە دوو سێزدەش دەمێنێ. تۆ چەندت دەوێ؟ 20 هەزار. ها بیبینن ئەوەش بۆ حەڵال و حەرام. فەرموو براکەم ئەوە 3000 حەڤدەش دەمێنێ جوانە؟ جوانە. بیگرە ئەمەش بیخەرە گیرفانت. باشە ئەی پارەکانی تر ئەوان چی لی دێ؟ هاوڕێیان لە نێوان خۆمان بێ دەستمە ناو پڕۆژەیەکی گەورەوە ئینشاڵە دێمەوە. و بەڵێن بێ پارەکەتان بۆ دەگەڕێنمەوە و لەگەڵیشی قازانج وە ئەوەتا من یاسپاکی خۆم نیشاندا ئەوەتا من بەشێک لە قەرزەکانم دایەوە خۆ ئاگادار بوون پارەی کەستانم نەخوارد. ان شاء اللە لەوە زیاتر دوا ناکەوێ لەبەرئەوەی ئارام گرتن سنوری خۆی هەیە. خودا لەو پڕۆژەیە سەرکەوتوت بکات سەرکەوتوبی. ئارامی سنووری هەیە گەمژەکان دەستیانم بڕی دیسان. ئەرێ ڕابع دەزانن گاڵتەی پێکردین چۆن؟ کورە ئەوەی گەڕاندیەوە پارەی خۆمانە پێتان بڵێم کەمتریش بوو ها دەبێ بەخوا سەری دەبڕم سامح سامح بوەستە بوەستە ئارام بەوە ئارام. قوربانت بم سەعد جان بزانە چیان لێ کردوم ببینە چاوم تەقیوە دەڵێ شێلمی سوتاوە سەیری ڕوخسارم بکە وەک ئەوەی پاک کرابێتەوە بەسایی ئەوە بووی بەخۆی خاوە قەرزەکانە وایان لێ کردوم داواشیان بەرز کردوتەوە لەسەرم دەستیان بەسەر هەموو شتێکدا گرتووە ماڵ و سەیارەکەم ئیفلاسم هێنا. ئیفلاسم هێنا سەعد سوپاسی خوا بکە منیشیان لەگەڵ نەبوو ئەگەر نا چاوەکەی ترم بۆ تێک دەدا تێبگە بەڵام ئای خوایە ئەو شیرەی لە نێوانمانە ئەو شیرە ئەو شیرە من ناتوانم لە یادی بکەم بەڵام گوێ بگرە باش گوێت بکەوە دەمەوێ فێربی گوێ بگرە بۆ سبەی بەیانی زوو لە خەو هەڵدەستی کەی سبەی بەیانی زوو هەڵدەستم سبەی بەیانی باشە دەچیە فەرمانگەکانی حکومەت دەڕۆی هەموو ماڵەکەت دەکەیت بە ناوی منەوە بزانە ماڵەکەت و ئۆتۆمبیلەکەت هەمووی دەکەیتە ناوی منەوە لەبەر ئەوەی ئەگەر ویستیان دەستی بەسەردا بگرن هیچیان دەست ناکەوێت هەمووی بە ناوی منە تەواو. ئافەرین سەعد ئەتوو ورزنی گورجی گورگ. ئەی چۆن براکەم ئەی چۆن ئەو زیرەکایەتیە لە کوێوە هاتووە لە شیری دایکی تۆوە. دەستی دووەم خوا لێت ڕازی بێ دایکە. چیە سەعد بۆچی پەیوەندیت کرد پێم بڵێ چی هەیە؟ خێر لە لای تۆیە تۆ داوای پارە لە هیلال نەکردبوو؟ بەخوا براکەم نەک هەزارو 2000 پەنجا هەزارە. فەرموو براکەم ئەوەش پارەکەت. سەعد پێم بڵێ چۆن ئەو 50 هەزارە دەست کەوت؟ دیارە ئەو لێدانە دەرەنجامی هەبووە. براکەم ئەوە هەرگیز ناگۆڕێت پارەکە لاتە بیژمێرە بزانە تەواوە یان نا. عەیبە سەعد نایژمێرم دوای تۆ. بەخێر بێی یاخوا بەخێر بێی فەرموو فەرموو. سپاس تەمەن درێژ بی باشە زۆر باشە. یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێی ئەم ناوەت زۆر ڕووناک سپاس کردەوە تۆ چۆنی زۆر باشی باشم. نا ماشاءاللە دیارە کە ئەو شینایەتیە کاری خۆی بەڵێ. کردووە نانا باش بووە بەڵێ قەیناکە ڕووداوێکی بەڵێ ئاسان بەڵێ بوو. ڕاهاتووی لەسەر ئەم شتانە یاخوا بەخێر بێی. فەرموو گیانەکەم ئەوەش پسولەکەت. پسولە؟ ئەوە هی چیە؟ بێگومان دیاریە لە تۆوە قوربانت بم تەمەن درێژ بی کەمتەر خەمیت نەکردووە قوربانی برای شیرینی خۆم بم بژی باوەڕ دەکەی من وتم ئەو کاری دوجار کردم گوتم قەت لێم خۆش نابێ بەڵام ئەوە شیری دایکمە ئێستا کاریگەری ماوە. بەڵێ بەڵێ دیارە کە زۆر کاریگەرە ئەوە تەواوی پارەکەتە کە ماوەتەوە. پارەی چی؟ ئەی تۆ هەموو سامانەکەت بە ناوی من نەکرد ماڵ ئۆتۆمبێل هەمووی ڕۆیی. چۆن؟ چۆن سامانم دەفرۆشی؟ ئەوە حەڵالی منە بە ناوی منە چۆن و کێ ڕێگەی پێدای؟ گوێ بگرە هیلال من سامانتم فرۆشت بۆ ئەوەی کە قەرزەکانت بدەیتەوە و ئەوەی لەسەرتە داومەتەوە و مافی خەڵک و هەروەها پارەی خۆمیش وەربگرمەوە ئەگەر دەتەوێ پۆز لێدەی و کەشخەی بکەی و ئۆتۆمبێل بکڕی کەشخە بەو پارەیەت بیکڕە گیانەکەم دەمەوێ پێت بڵێم سورپرایزم بۆت هەیە وەرە لەگەڵم با نیشانتی بدەم. بەخوا شیری دایکم بە فیڕۆی دام. وەرە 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 هیلال با بۆ شوێم نیشانتی دەبەی بدەم پێم وەرە بڵێ. وەرە کوڕەکەم وەرە ئێ هیلال لەگەڵم بە من حسابێکم کردووە سەبارەت بە شیری دایکت بە حسابی پارەی نێودەوڵەتی لەگەڵمی تەواو تێگەیشتم. ئا یانی دەرچوو یەک لیتر شیر واتە یەک لیتر بە 50 ڕیالە ئێستا لەگەڵمی تەواو لەگەڵتم. ئێستا من چیم کردووە؟ بۆیە لە کاتێکی گونجاو کوارتێز کوارتێزم کردووە لە شیر. شیری وڵاتمان سافی 100% سروشتییە. ئێ ئێ ئەوە پێنج ڕیاڵەکە وانییە؟ دەی وەرە. وە ئەو مانگایەشم هێنا وەکو دیاری بە تایبەت بۆ تۆ. تاوەکو کە تۆ شیرەکەی دەربهێنیت و خێزانەکەشت. وە دەشتوانی بیخەیتە ناو فرێزەرەوە. وە ئەگەر شیرەکەشی نەما بۆی هەیە کە بیکەیت بە قوربانی و گۆشتەکەشی دابەش بکەیت. ئەوە چۆن دەریبهێنم؟ ئێ ئەوە نییە سەیری دواوەت بکە. ئەوە کچێتی دڵنیام. ئا گرنگترین شت کە تۆ دەبێ فێری بیت کە چۆن قاچت درێژ بکەیت لەسەر ئەو مانگایە. وەرە باوەشم مانگایە شن. کەس نیە جگە لە تۆ کە یارمەتیم بدا لەو ڕۆژە سەختانەی کە دەمەوێ بەڵێنت پێ بدەم ئەو وەستانت بەسە بۆ من گیراوەی وات بۆ دروست کردوم هەنگوینیشت بدەمێ قوربانی ئەو ژیانت بم قوربانت بم وەرە باوەشم. أنا وسعد على الوعد في فلاشات أعطي مثل وأعطي مثل نبني قناعات. أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات. مرة غني مرة فقير مرة صبي مرة مدير مرة غني مرة فقير مرة صبي أنا المدير. أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات. إحنا معا على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل مع التحيات. مدام كورونا كام.